خوازانی عزیزی پولی دوازده میجی لیکم وانه میجونی ها چرخی پولی دوازده میجی دا بازلا ململانی نیوان هر دو دولتی عثمانی و ایرانی و کاریگریکانی و ململانی لسر نوچکانی کلوسان دکین بگومان بهوی اوی که نوچکانی کلوسان نوچک بلو ناراسی هر دو دولتی عثمانی ایرانی حال کتبو پرشکی یکمی آگری نیوان هر دو دولت به هایی که پیگه جوگرافی نوچکانی کلوسان و بگومان بر نوچکانی کلوسان دکود درنزامی اومل ملانه اجده تمن خلقی که زور نوچکانی کلوسان به بتوان لراسی ده شهید بون سبارت با در کوتنی عثمانی کان لنوچکه ده تمن عثمانی کان میجوی که درو دریجن هی لنوچکه ده لبرگز دستنو سرحوزی که توری تمنوانه لنوچکانی نوراسی آسیا و لترسی شالا و فران خوازکانی مغول من آنها رو انجام کردند نوشکانی ترکیه است و نوشکانی آنادول نشده جیبم بسیار کدایتی عثمانی کوی ارتوغرل سال 2299 عثمانی کان لنوشی آنادول می نشینی کن پیکوانه ک نوی می نشینی کشان هربونای با پیرگوریان دگرته و ک عثمانی کوی ارتوغرل لنوشکانی آنادول بناغی می نشینی شاندانا بناوی می نشینی عثمانی که بناوی با پیر گوریان عثمانی کوری ارتغرول دگره توا تمن سرطای فراوان خوازی کانی دولت عثمانی لنوچکانی دورو بر دست پیدا کن هر بویا لسال 1524 سلطان احمد فاتح هیریش کرده سر نوچکانی قسطنطینیه و قسطنطینی پایتخت امپراتوریتی بیزانتی تمانی پایتخت امپراتوریتی بیزانتی لروش آوا لیلان هزکانی عثمانی و دستی بسر داجیره تمان لیره و عثمانی کان دروش می آینی برزدکن و مسی داجکنی همو اوناوچانی که لروی آینی و سوزو اطفیان هی بلای اسلام دالوانش شاری قسطنطینیه که پیگی که استراتیجی گرینجیه بودی دوی اوا عثمانی کان برو فرامون روشتن هجومکانیان هیرشکانیان با آرستی نوچکانی روش آوا و تا بری ولاتانی اوروپا دست بکد و هیرشکان لهیرشکانیان دا سرکوتوبون و هیز لمپریک نهات رگیان روبروبونویش اوتورون ندال لنوان هیزکانی عثمانی لگل امپراتوریتی بیزنطی چونگا شکستی قسطنطینیه لراسی دا بتاواتی وری هزکانی امپراتوریتی بیزانتی رو خوانده بو هزکانی عثمانی برو فرامون مروشن لبری ولاتانی اروپا حتا گیش ننمسا ویدی لشوراکانی وینا قلاو قلی برگریان دامزران بلام دوی سال 1512 کاتک سلطان سلیم یکم عثمانی دیت سر اکم لراسی دا آراسی هرشکانیان لبری روش آوا کتایی پیدنن سونگا ایدی دوی اخوانه عثمانی کان توانای فرامون خوازیان نما لبری روش آوا بو یوی که ولاتانی اروپا لچوارچوی امپراتوریتی بیزنطینه هاوپیمانی چند پیکوانه بستی رگری کردن لفران خوازی کنی امپراتوریتی عثمانی دی لیره و عثمانی کن لدوی سردمی سلطان سلیمی کم لبری روش آولاتان اروپا کوتنا قناغی برگری کردن لخویانو رویان کردن نوچکانی کردستانو نشتیمانی عربی لسال 1512 ایدی لیره و هیرش کردن سر نوچکانی کردستانو نشتیمانی عربی دست بده که لسرتای سده 16 هم ده تمن لسرتای سده 16 هوکاری سرچی بو اوی که عثمانی کان هیرش کردن سر نوچکانی کردستانو نشتیمانی عربی بوده گره تاوی که دیزیاتی لبری اوروپا هلویستی برگری کردن یعنی بو یعنی ایدی قناغی هیرش بردن لبری اوروپا کوتای هات او یکی بوله هوکارکان وی که عثمانی کان بینن لو کردو که هیرش کنه سر نوچکانی کلسان نشتمانی عربی هوکاری کی دیکه بو هیرش کنه سر نوچکانی کلسان نشتمانی عربی بو هاتنی هندگ لهز اوروپی کان دگرا بو اوکان روجاو عربی و اوکان خورا عربی لدری نا راستو دریای سوریه مو وای کی که ایدی عثمانی کان بلا آرسیر شکان امکنو با آرسین نوچکانی روشلات بری کلسان نشتمانی عربی بدل لوانش لراسی ده هوکاری که دیگه که کاریگر بو بوی عثمانی کان هرش کنه سر نوچکانی کردستان نشتیمانی عربی سر هلدانی دولتی صفوی بو لولات ایران لسال 1502 مربراتی شاه اسماعیل صفوی کاتک دولتی صفوی لیران داده مزریه راسو خو مترسی بو لسر دولتی عثمانی بپلیه کم لهموشی کاریگر ترو هوکاری گرنگ بو هرش عثمانی کان بو سر نوچکانی کردستان نشتیمانی عربی لراسی داو فران خوازی بو اپل هاوشنو بو کسفه یکن هولیان بو در لناوچکانی کردستان و عراق با خالج که گرینگ باسی که این هاوشان لگل درکوتنی دولتی صفوی دولتی عثمانی دولتی چی دیکن لناوچکان روشات سرال دا کهوش بریتی لدولتی صفوی لناوچکانی ایران لشاری توری است تمن بناغی او دولتا و ناوی او دولتا بو یه چگلا ربر آینی گرینگ کانی دولتی صفوی دگرد تاو کهوش بریتی لشیخ صفیدین که لناوچی اردبیل بناغی بلاوکرنوی مسابیش اگرین لناوچی دانه و خواهنی هیزو طریقتو هواداری که زور بو
لەو ناوچەیەدا هەر بۆیش ناوی دەوڵەتەکە دەوڵەتی سەفەوی بۆ ناوی شێخ سەفیەدین دەگەڕێتەوە. تەمە هۆکاری سەرەکی بۆ دەرکەوتنی دەوڵەتی سەفەوی لە ئێران دەوڵەتی ئاقوییلۆ بوو. ئێمە لە ناوچەکانی ئێران و عێراق دوو دەوڵەتمان هەیە، دەوڵەتی قەیرەقۆیلۆ کە فەرمانڕەوای عێراقی لەو قۆناغەدا، و دەوڵەتی ئاقوییلۆ کە فەرمانڕەوای دەوڵەتی ئێران لەو قۆناغە. تەمە سەرەتای دەرکەوتنی دەوڵەتی سەفەوی و دەوڵەتی ئاقوییلۆ لە ئێران هەر بەناو ما بووە، یعنی دەوڵەتێکی ئێزگا زۆر زۆر لاواز بوو. ئەوە هۆکارێکی کاریگەر بوو بۆ دەرکەوتنی دەوڵەتی سەفەوی. و وای کرد کە لە ساڵی 1501 شا ئیسماعیلی سەفەوی لە شاری تەورێز دەوڵەتی سەفەوی ڕاگەیاند و شاری تەورێزی کردە پایتەختی دەوڵەتی سەفەوی. ئەوان لە دوای ئەوەی کە دەوڵەتەکەش ڕاگەیاند مەسهەبی شیعی کردە مەسهەبی ڕسمی دەوڵەتەکەی. تەمەن ئەو مەسەبە کە مەسەبی شیعە بەتەواوەتی پێچەوانەیە و دژە لەگەڵ مەسەبی ڕسمی دەوڵەتی عوسمانی کە مەسەبی سونەیە. هۆکارەکانی داگیرکردنی کوردستان و عراق لەلایەن دەوڵەتی سەفەوی. تەمەن خراپی باری دواکەوتووی بارودۆخی سیاسی کوردستان و عراق هۆکارێکی زۆر گرنگ بوو بۆی کە هەم عوسمانیەکان و هەمی سەفەویەکان بە شێوەیەکی زۆر ئاسان پەلاماری ناوچەکانی کوردستان بدەن و داگیر بکەن. من لە ڕووی سیاسیەوە دەوڵەت نەبوو لە کوردستان، میرنشین نەبوون لە کوردستان لە قۆناغەدا. سیستەمێکی خیاڵەکەی لە چوارچێوەی هۆزەکان فەرمانڕەوایەتی ناوچەکانی کوردستانی دەکرد و بە ناوچەکانی عراقیشەوە دەوڵەتی قەیرەقۆیلۆ لە حکومدا بوو کە لەو قۆناغەدا لەو پڕی پلەی بەهێزی دواکەوتووی بوو. مەشە بۆ ئێوە کە هەردوو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی ئێرانیش بە شێوەیەکی زۆر ئاسان ناوچەکانی کوردستان و عراق داگیر بکەن. هۆکارێکی دیکە بۆ داگیرکردنی ناوچەکانی کوردستان و عراق لەلایەن دەوڵەتی سەفەویە بۆ بوونی مەزاری ئیمامەکانی شیعە دەگەڕێتەوە لەو قۆناغەدا کە مەرقەدی ئیمام حوسێن و ئیمام عەلی لە شاری نەجەف و لە شاری کەربەلا چەندین مەرقەدی ئیمامەکانی شیعە هەبوو کە بەلای ئەوانەوە لە ڕاستیدا پێگەیەکی پیرۆزی هەبوو. ئەمە وای کرد کە بیر لە داگیرکردنی ناوچەکانی عراق بکەنەوە. لە هەمووشی گرنگتر لە ڕاستیدا ناوچەکانی کوردستان لە ڕووی جوگرافیەوە خاوەنی پێگەیەکی گرنگ بوون. سروشتێکی جوانی هەبوو کوردستان، زەویزارێکی زۆر لەباری هەبوو بۆ مەسلەی کشتوکاڵکردن، خاوەنی چەندین دەشتی بەهێزی وەکو فراوانی وەکو دەشتی هەولێر، دەشتی بیتوێن، دەشتی مەرگا، دەشتی شارەزوور ئەوانە لە کوردستان هەبوون کە زەویزارێکی زۆریان تێدا دەکرا. ئەمە وای کرد کە سەفەویەکان بیر لە داگیرکردنی ئەو زەویزارە کشتوکاڵی گرنگە بکەنەوە. دەرەنجامەکانی تموعاتی دەوڵەتی سەفەوی لە کوردستان وای کرد کە لە ساڵی 1506 یەکەمین هێرشی سەفەویەکان بۆ سەر کوردستان دەست پێ بکاتەوە. لە خەتی خانەقین و جێلەولاوە سەفەویەکان پەلاماری ناوچەکانی کوردستانیاندا و لەو ڕێگەیەوە بەرەو ناوچەکانی بەغدا ڕۆشن. هەر بۆ ئێستا دەبینین بەشێک لە دانیشتوانی ناوچەکانی خانەقین و جێلەولاوە ئەوانە لە ڕووی مەسەبیەوە مسلمانی شیعە مەسەبن، چونکە سەفەویەکان سیاسەتێکی زۆر توندی دیجان لە مەسەلەی پیادەکردنی مەسەب لە ناوچەکانی کوردستان گرتەدەوە. لە ساڵی 1506ەوە فراوانخوازیەکانی عوسمانی لە کوردستان دەست پێ دەکەن. هەتا ساڵی 1508 شاری بەغدای پایتەختی عراق لەلایەن دەوڵەتی سەفەویەوە لە سەردەمی شا ئیسماعیلی سەفەوی داگیر دەکرێت. تەمە لە دەرەنجامی ئەو وانەیەمان دەگەینەوە ئەو بڕوای کە عوسمانیەکان لە ناوچەکانی ئاسیاوە لە ترسی مەغۆلەکان هاتنە ناوچەکانی ئەنادۆڵۆ و بناغی دەوڵەتی چاندانا، و دوای فراوانبوونی دەسەڵاتەکانیان لەبەری ئەوروپا عوسمانیەکان هێرشیان کردە سەر ناوچەکانی ڕۆژهەڵات بە کوردستان و نیشتمانی عەرەبیشەوە. هاوکات لەگەڵ ئەمەشدا شا ئیسماعیلی سەفەوی لە تەورێز بناغی دەوڵەتێکی شیعە مەسەبی دانا، تەورێزی کردە پایتەختی دەوڵەتەکەی لە ساڵی 1502 و هێرش کردە سەر ناوچەکانی کوردستان و بەغدای پایتەختی داگیر کرد. بەروەها ململانی عوسمانی و سەفەویەکان قۆناغێکی زۆر دوورودرێژی خایان لە ساڵی 1502 تا ساڵی 1840 دوای ڕێکەوتنامەی ئەرزەرومی دووەم ئەو ململانیانە لە کوردستاندا بەردەوام بوون.